پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام چووە شاخی سەفا لەسەر شاخی سەفا کە شاخێکی بەرز بووە چووە سەر بەرزترین شوێنی و هاواری کرد وا سەباحا ئەوە هاوارێک بووە هەر کەسێک هاوارێکی شتێکی خەتەر هەبوایە ئەچووە سەر شاخ و ئەوەی ئەکرد و یعنی ئینزارە خەڵک ڕایان کرد لە دەوری کۆبوونەوانێ ئەفەرمێت وتیان ئەوە شێیە وتیان وەڵا محەممەدی کوڕی عەبدوڵای عەبدوڵای واکات خەڵک ئەیانزانی محەممەد کەسێکی ڕاستگۆیە و سەڵات و سەلامی خوا لەسەر بێ درۆزن نییە وتیان ئادەی ڕاکەن ئەگەر کەسێک خۆی مەجالی نەبوو بێت کەسێکی بەردەستی ناردوتی تۆ بچۆ بزانە گوێی لێ بگرە بزانە چییە ئەفەرمێ کە چوون لە دەوری کۆبوونەوانێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمی ئەرەئەیتم أن أخ إن أخبرتكم أن خيلا تخرج من سفح هذا الجبل أكنتم مصدقي ئەگەر ئێستا هەواڵێکتان پێ بدەم بڵێم وڵا لە پشتی ئەو شاخەوە یەک جەیش لەوێوە کۆمەڵێک وشتر و ئەسپ و نازام چی هات دێنە دەرەوە ئێستا باوەڕم پێکەن ڕاستەکەم وتیان ما جربنا عليك الكذب بەخوا لە حیاتی درۆمان لێ نەبینیویت لە هەموو ژیانە چل ساڵ پێغەمبەری خوا لە ناویانە بۆ درۆیەکیان لێ نەبینیوە وتیان وەڵی درۆیەکمان لە تۆ نەبینیوە ئەفەرمێ پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرمی فإني نذير لكم بين عذاب شديد والله من هاتوم ئینزارتان بدەمێ لە بەردەم سزایەکی توندی خوایە من پێغەمبەرم هاتووم یەک کەس قسەی نەکرد ئەبی لەهەب کە مامی پێغەمبەری خوا بوو سەڵات و سەلامی خوای لەسەر بێ وتی تەبا لەکە یا محەممەد سائر اليوم یعنی دەست شکێت خەجاڵەت بیت هەموو ڕۆژەکە لە بەیانیەوە هەتا ئێوارە چونکە تۆ ئە بۆ ئێمە ئەمە کۆکردەوە ئەلی هذا جمعتنا لەو کاتەوە بانگەکەیت و خەڵک بۆ ئێمە ئێمە بۆ ئەمە کۆکەیتەوە الله تعالی.